دۆستان، چۆنن؟ بە هیوای ئەوەی کە هەمووتان باش بن. لە پۆدکاستی کتێبە کە مەمان یەکەم پۆدکاستە، باسی ڕۆمانی بێگانە یاخود نامۆ کە نووسەرەکەی ئەلبێرت کامۆیە دەکەین لەگەڵ زیرەکە، وەکو دوو خوێنەر و وەکو دوو کەس کە بە جۆرێک لە جۆرەکان ئەم ماوەیە هەردووکمان خەریکی بابەتە ئەدەبیەکانین، بە تایبەتی ئەو ئەدەبانەی کە لەسەر کۆمەڵێ پرسی فەلسەفی قسە ئەکەن. بەهەرحاڵ زیرەک حەزەکەم تۆ لە سەرەتاوە باسی ئەومان بۆ بکەی ئەم ڕۆمانە، باسی مێژوویەکی کورتی ڕۆمانەکەمان بۆ بکە، کەی چاپ بووە و چۆن سەرەتای بیرۆکەکە چۆن بووە و چی ساڵێک بووە؟ سپاس کازی. ئەم ڕۆمانەکە لە ساڵی 1937 کامۆ لە مانگی هەشتی هاوین دەستی کردو بە نووسینەوەی ئەم ڕۆمانە. پێشم وابێ ئەو کاتە فەڕەنسا لەلایەن ئەڵمانیاوە داگیر کرابوو و کەم تا زۆر کاریگەریە و داگیرکردنە هەیە بەسەریدا. واتە بەسەر ڕۆمانەکەیە کاریگەری هەیە. بەڵێ بەڵێ، لەسەر فیکر و بۆ جۆری نووسینەکە. و لە ساڵی 1942 پێم وابێ بە تەواوەتی بڵاو کرایەوە، یەکێک بوو لە پڕ خوێنەرترین و فرۆشترین کتێبەکانی ئەو سەردەمە، بە ئێستاشەوە کە یەکێکە لە هەرە ڕۆمانە بەناوبانگەکانی جیهان، کە ناڵێم وەکو ئەوسا فرۆشیاری خوێنەری هەیە، بەڵام گرنگی خوێنەری خۆی لەدەست نەداوە بەڕاستی. و پێم وابێ لە ساڵی 1957 کامۆ لەسەر ئەم ڕۆمانەی خەڵاتی نۆبڵی وەرگرت و لە ساڵی 1960 سێ ساڵ دوایەوە خۆی کۆچی دوایی کرد. هەڵە نەبم هەر بە حادیسەی سەیارەش کۆچی دوایی کرد، بە ڕووداوی ئۆتۆمبێل. بەڵێ بەڵێ. زۆر چاکە زیرەک، پێم باشە بڕۆینەوە ناو ڕۆمانەکە. بەڕای تۆ کامە کامۆ لەم ڕۆمانەیە ئەیەوێت چی بە ئێمە بلێ یاخود پەیامەکەی چییە؟ گەر من سەرەتا قسەیەک بکەم لەسەر ڕۆمانەکە، خوێندنەوەی زۆر هەیە بۆ ڕۆمانەکە، بێگومان خوێندنەوە هەیە، خوێندنەوەی کە ئەو کەسانەی باسی ئەوەکەن کامۆ لێرە ویستویەتی دەروونی کەسێکی پوچگەرا یان نایڵیستمان بۆ شی بکاتەوە. سە قسەیەکەیە لەسەر دۆستۆڤسکی کە ئەلێن دۆستۆڤسکی لە ڕۆمانەکانیا کاتێ باسی قومارچی یاخود باسی کەسێک کارەکتەرێک ئەکات دەروونیمان بۆ باس ئەکا. پێم وایە لە ڕۆمانی بێگانەش هەمان بەر هەمان جۆ ستایل ئەکەوین. تەبعەن خودی کامۆش سەرسامییەکی زۆری بۆ دۆستۆڤسکی هەبوو، دۆستۆڤسکی زۆر زۆر باشیش ناسیوە. لەم ڕۆمانەیە ئێمە بە تەواوەتی بەر دەروونی کەسێکی پووچگەرا ئەکەوین، بەر دەروونی ئەو کەسە ئەکەوین کە ئیتر گەیشتۆتە ئاستێک کە جیهانی لا پووچە و ژیانیشی لا پووچە. تۆ ڕات چییە؟ دەست خۆش بێ. ویستم یەک شتی ترم بیر چوو بیڵێم لەسەر ڕۆمانەکە، کامە یەکەم بەرهەمی ڕۆمانی کامۆ بووە، یانی بەر لەوە بەرهەمی تری هەبووە، وەرگێڕان و شتی کردووە لە گۆڤار، بەڵام وەکوو ڕۆمان یەکەم ئیشکردنی بوو و شتێکی perfect یش دەرچووە لە چاو ئەوەی کە یەکەم کاری بووە. ئەوەت باس کرد عەفو زیرەک، ئەوەت باس کرد منیش شتێکم هاتەوە بیر، تەبعەن ئەم ڕۆمانە بە ڕۆمانی گیرفانی ناسراوە. ڕۆمانی گیرفانی لەو ڕۆمانانەن کە خەڵک لە گیرفانی قەمسەڵەکەی چوزانم قاپوتەکەی دای ئەنا، چونکە قەبارەی بچووکە و کورتیشە، لە ناو نازانم لە ناو بازاڕ، لە ناو باخچە، لە ناو قیتار، لەو شوێنانە ئەخوێنرێتەوە. ئەمانە هەر وەکو icon وان، چۆن مەسەلەن تۆ لە لاپتۆپا کۆمەڵێک icon هەن لازمە هەر بێ ئیشی پێ بکەم، ڕۆمانانەیش ئەم ڕۆمانە یەکێکە لەو ڕۆمانانەی کە تۆ پێویستە گەر خوێنەر بیت و خوێندبێتەوە. جا من ئەمەوێت لە پێ. خۆی یەکێکە لەو سەت ڕۆمانەشی، دووبارە قسەم پێت بڕی ببورە، یەکێکە لەو سەت ڕۆمانەشی کە هەڵە نەبم ئەبێت بەر لە مردنی بیخوێنیت، خوێنەری بیت. ببورە دەست پێ بکە بە شیکردنەوەی ڕۆمانەکە بە گۆشە نیگای خۆت بێگومان. هەڵبەتە قسە و باس زۆر لەسەری کراوە، من ئەمەوێت ئەوە بڵێم کە خۆم تێ هەستم پێ کردووە و خوێندنەوەم بۆی هەیە و لەو قسەی سارتەرەوە دەست پێ ئەکەم کە لە پێشەکی کتێبەکەیا نووسراوە. ئەڵێ ڕۆمانەکانی کە ڕۆمانی کامۆ، ڕۆمانی نامۆ یاخود بێگانە. کارەکتەرەکە یەکێکە لەو کارەکتەرانەی کە ناتوانین شیکردنەوەیەکی موتڵەقانەی بۆ بکەین یاخود بتوانین تەفسیرێکی دروستی بۆ بکەین، یانی خوێندنەوەی زەحمەتە لەبەرئەوەی ڕۆمانەکە پاڵەوانەکەی پاڵەوانێکی ئاسایی نییە، پاڵەوانێک نییە وەک super hero کانی بەر لە خۆی، وەک چوزانم ئەو تەسەوڕات و چیرۆکانەی کە هەبووە پێشتر لەسەر کاراکتەری سەرەکی کە هەمیشە کردەوەیەکی چاکی کردو یاخود کردەوەیەکی خراپی کردو سزای خواردووە لەسەر ئەوە کۆمەڵێک هەست و نەستی پاڵەوان هەیە کە هەموومان بەگشتی ئەیزانین چیە لە لەو ڕۆمانەیە بەدی ناکەین ئەو شتەی تیا نییە و هەروەها یەک شتی جوانیش کە بیستبێتم لەسەری کە ئەوەیە کەڵێ ناتوانین لێکدانەوەیەکی ئەخلاقیانە بۆ ئەو کارەکتەرە بکەین یاخود بە شێوەیەک لە شێوەکان بڵێن ئەو کردەی کایکا چاکە یا ئەو کردەوەی کایکا خراپە، چونکو بەڕاستی لەویایە لە ڕۆمانەکەیا کامۆ بە هیچ شێوەیەک هیچ ئامانجێکی نییە لە نووسینەکە، یعنی دەری ناخە، ئەوە دەرناخە کە ڕۆمانەکە هیچ پەیامێکی هەبێ. هەرچەند سەیرەکەی بەرەو دیوێکی قووڵی نهێلستی، بەرەو دیوێکی قووڵ و ئەو دیوی مرۆڤ ئەبات، وەک لە وەک ئەوەی کافکا کە لە بەدگۆڕانە تەفسیری ئەو هەستانەی ناوەی خۆی کرد، دەستی بەرەو قوڵایی شوێنێکی تری مرۆڤ برد کە بەهۆی کۆمەڵێک شت و بەهۆی کۆمەڵێک ڕووداو و بەهۆی کۆمەڵێک یاسا و بیرکردنەوە تووشی بووە. ئەڵبەتە لە دۆستۆیڤسکیشا ئەم شتە هەیە کە پاڵەوانەکانی کەسایەتیان نادیارە، پاڵەوانەکانی چۆن ئەڵێی پاڵەوانێکی ئاسایی نین ئەگەر پاڵەوانیش بن، لەبەرئەوەی ئەو شتانەی ئەوان دەیکەن و ئەو شتانەی ناشیکەن دووبارە ئەچێتەوە ژێر تەفسیری جیاواز جیاوازەوە. جا گەر من بێمە سەر خودی ڕۆمانەکەش، خودی ڕۆمانەکەش بە تراژیدیایەک دەست پێیەکە یاخود بە هەواڵێکی دڵتەزێن دەست پێیەکات، ئەویش ئەوەیە کە ئەڵێ دایکم مرد، نازانم ئەمڕۆ بوو یا دوێنێ. لە سەرەتایە ڕەنگە خوێنەر بە تووشی ئەوە ببێت کە بڵێ ئەو کەسە بۆچی بەو شێوە سارد و سڕیە هەڵوێستی هەیە بەرامبەر ئەوەی کە دایکی مردووە، بەڵام لەبری گریان یا هەر شتێکی تر، لەبری شۆک بوون، تەنیا پرسێت نازانم ئەمڕۆ یاخود دوێنێ. هەڵبەتە ڕەنگە بە نەخۆش یاخود بە کەسێکی دوور لە دایک یاخود کەسێک کە هیچ سۆزێکی بۆ دایکی نیە بەو شێوازە دەر لە مناڵیا لەگەڵ دایکیا نەژیابێ بۆیە ئەو هەستەی بۆ نیە. بەڵام سەبر سەبر وردە وردە لە ڕۆمانەکەیا کاتێک زیاتر بەرەو پێش ئەڕۆین سەیرەکەین نەخێر لە کاتێکا کامۆ لە دایکی نزیک بوو و هەنێک جاریش ئەڵێ من دایکم خۆش ویستووە و خۆشویستن بە مانای ئەوەی کە خەڵکیشی ئاسایی چۆن موحیبەتی بۆ دایکی هەیە و تێکەڵی لەگەڵ دایکی هەیە منیش هەمان ئەو هەستەم هەبوو بەڵام سەڕەڕای ئەوە سەرەڕای ئەمەش هێشتا هیچ هەستێکم نییە دەربارەی مردنی و ئەمە نە شانازیشە و نە نە ڕەخنەشە لە خۆی ئەگرێت، ئەوە هەستەکەی خۆیەتی کە باسەکە. جوانە زیرەک. تەبعەن بەڕای توێژەرانی فەلسەفە یاخود ئەو کەسانەی کە توێژەری بابەتە ئەدەبیەکانن پێیان وایە کە ئەو دێڕەی سەرەتای ڕۆمانی نامۆ کە ئەلێت دایکم مرد نازانم ئەمڕۆ بوو یا دوێنێ، بە ڕای ئەو ئەو توێژەرانە ئەمە جوانترین پێناسەیە یان یەکێکە لە باشترین ئەو پێناسانەی کە بۆ نایڵیزم کراوە. پێگومان ئەم ئەم ڕۆمانە وەکو تۆ شتێکی زۆر زۆر جوانت وتت هیچ ئامانجێکی نییە واتە نایەوێت هیچ شتێک بۆ ئێمە بەیان بکات بەڵکو فۆکسێکی زۆر زۆری کردۆتە سەر دەروونی کارەکتەرەکە دەروونی پاڵەوانەکە ماسیۆ یاخود لە هەنێ وەرگێڕانی ترا ناوەکەشە گۆڕێت هەڵە نەبم وانیە زیرەک ماسیۆمان هەبوو. مەسیۆش نووسراوە بە بە ئەلف نا بۆ سەرەوە بە بزوێن هەمزە مەسیۆ ئیتر ئیتر تەبعەن ئەم ئەم لە ڕێی ئەم کارەکتەرەوە هاتووە فۆکسی کردۆتە سەر هەموو سێکتەرەکانی کۆمەڵگا هەموو سێکتەرە ئەخلاقیە باوەکان وەکو پرسە یاخود خۆمانی تەعزێ یاخود ئاهەنگی هاوسەرگیری خۆشەویستی ڕق کۆمەڵێ بابەتی تر دێت لە ڕێی ئەم کارەکتەرەوە بێ بەهایان ئەکات. بۆ نموونە لەسەر پرسەکەی دایکی با زۆر بە شێوەیەکی ئاسایی قاوە ئەخواتەوە، جگەرە ئەکێشێت و تەنانەت پێی ئەلێ نەتەوێ بۆ کۆتا جار دایکت ببینی؟ ئەلێ نەخێر نامەوێت. ئەلێرەوە بەر ئەو ئەو فەلسەفەیەش ئەکەین بەرەو تێرمی فەلسەفەیەکەین کە ئەلێت ئەوی تر بۆ من گرنگ نییە. تر ئەلێرە ئەوی تر لە ناو بازنەیەک. خەڵک لای ئێمە ئەلێ ئەوی تر بۆ من گرنگ نییە، بەڵام لە تەعزیەکەی دایکی یان خود باوکیا دەس ئەکا بە گریان. ئەلێرەوە کامۆ ئەلێ ئەوی تر بۆ من گرنگ نییە. ئەوی تر گرنگ نییە ئیتر کەواتە گرنگ نییە کێش بێت، باوکم بێت، برام بێت، خوشکم بێت، ڕەفیقم بێت یاخود هەر کێیەک بێت. یان لە سەبارەت بە چەمکی خۆشەویستی، چەمکی ڕق، چەمکی هەر تەنانەت لە کاتی دادگایەکەشیا بە جۆرێک مامەڵە ئەکات وەکو ئەوەی کە هیچ منەتێکی نەبێت یاخود هیچ بۆی گرنگ نەبێت. بە بۆیە ئەلێرە ئێمە نازانین ئەم کارەکتەرە ئەوەی کە تۆ وتت زۆر ڕاست بوو یاخود حوکمی وەک ئەوەی کە ئەخلاقی سارتەر ئەلێت نادات. ئەم کارەکتەرە. حوکمێکی ئەخلاقی نادرێ بەڵێ بەڵێ. بەسەریا یانی ئەم پیاوە قسەشە پێ بڕم کازی و لەم کاتەیا شتێکی ترم بیر کەوتەوە لە بارەی خۆشەویستیەوە من ئەمەوێ بە سیلسیلە بڕۆم بە شتەکانا بەڕاستی ئەگەر مەجالم بێ قسەت ماوە تۆ یان زۆر باشە مێ بە سیلسیلە پیا بڕۆم ئەو هەستانەی کە خۆم هەمبوو لە بەشی یەکەمی ڕۆمانەکە بەشی ناوەڕاست و بەشی کۆتایی ڕاستەکەی سەرەتا لە هەتا بەشی یەکەمی تا بەر لە نزیک بوونەوەی لە ماری خۆشەویستی کە ناوی ماری بوو و دواتر ئەو ڕووداوی کوشتنە کە بەسەری هات لام وا بۆ ئەو کەسە تووشی کۆمەڵێک شتی ئاسایی ژیانی بوو ینی بۆ نمونە وت لەگەڵ دراوسەکە بینی خۆش نەبوو کۆمەڵێک شتیە وت بەلایەوە گرنگ نەبوو ئاسایی هەموو کەس لاوە چێ ڕاستی هەبێت لەگەڵ دراوسەکەی بەڵام کاتێک قۆناغی تر چوو پێشەوە لەگەڵ خۆشەویستەکەی وت ئەو پیاوە چێژ وەرناگرێ خۆی ناوێت چێژ ببینێ هەڵبەتە ناوی مارسی وابزانم مانای ئاسمانی شینی بریسقەدارە دات من چێژ نابینێ لە کۆمەڵێک شت بەڵام دوای ئەوە سەیرەکەی کامۆ کۆمەڵێک شتی شەڵێ ئەڵێ ئەو کاتە ئاسمان جوان بوو ئاسمان وا بوو وا بوو وا چوو لە دواتریش لەگەڵ خۆشەویستەکەی خۆیان ماچی سەر لێوەکان لەگەڵ یەکترا خەون چێژ ئەبینێ بەڵام دوای چێژەکەش هێشتان ڕازی نییە بۆ نمونە ئەڵێت مارسی مەماری داوای ئەوەی لێکا زەواجی لەگەڵ بکە ئەڵێ خۆشتەوێم بەڵێ ناخۆشم ناویت ئەڵێ زەواجم لەگەڵ بکە ئەڵێ بەلای منەوە گرینگ نییە بەس ئەگەر ئەشتەوێ زەواجم لەگەڵ ئەکەم یعنی لێرەوە بۆم دەرکەوت کام پیاوە دوای ئەوەی دوای ئەوەی هەموو شتێکی هەیە ینی جیاواز لە کەسێکی تر کە بەهۆی نەقسەوە ئازاری بەرامبەر شتێکە بێ بۆ نمونە کەسەکە پلە و پێگەیەکی نیە یاخود لە ڕووی ئابوووریەوە لە ڕووی مادیەوە بارگوزەرانی خراپە یاخود کەپڵێکی جێ هێشت بێ ئەم شتانەی نییە ئەم کارەکتەرە لە کاتێکە خۆشەویستی هەیە پیشەکەی خۆی هەیە و کەم تا زۆریش خاوەن پیشەکەی زۆر لێ ڕازیە ینی ژیانێکی تاکە ژیانی مسۆگەرە لە کۆمەڵێک ڕووە کە کۆمەڵگا دایناوە کام و دوای ئەمانش کە ئەم شتانەشی هێشتا هیچ شتێک نییە مانا بۆ هەستی ئەو بدە و هەر سەبارەت بەوەی کە بڵین حکومەکانی ناتوان حکومێکی ئەخلاقی بەسەریا بدەین لەبەرەوەی مارسیۆ خۆی کەسایەتەکەی هیچ شتێک بە نیەتی چاکە و خراپە ناکە یعنی ئەو کاتی پیاوەکە ئەکوژێ ڕۆژەکە لە چاویدا فیشەکی بەردەستەکەی دەمانچەکە لە دەستیای تەقێ سێ چوار فیشەکی ترش دوایەوە تەقێ کاتێکیش حاکمەکە کۆمەڵێک کەسن کە یانەوەی بەرگری لێ بکەن لەوەی کە بڵێن مارسیۆ ڕەنگە باری دەرونی خراپ بوو بێ بووە ئەم شتەی بەسەر هاتووە و بەلای مهم نییە ئەڵێ من هینم نییە پشگیری لە من مەکەن بەڵام ئەوەش مانای ئەوەش نییە کە خۆشی بە تاوانبار بزانێ ئەڵێ تاوان پەشیمانیت لەو کارە تا لەو کاتە حاکمەکە داوای لێکا ئەیەوێ خوێندنەوەیەکی مرۆڤی ئاسایی بۆ مارسیۆ بکە خوێندنەوەیە کە بۆ نمونە کەسێک کەسێک کوژێ لە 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 هەموو تاکێکی ئاساییە ئەڵێ پەشیمانم بەڵام مارسیۆ ئەڵێ وەڵا هیچ پەشیمان نیم بۆ چونکە ئەڵێ نازانم خۆ هیچ شانسێکم نییە یعنی ئەمە بە مانای ئەوە نایە کە بێ ئەخلاق بێ حەزی بە کوشتن بێ ئەوات هەڵبەتە کوشتنەکەش ڕووداوێک بوو خوڵقا ویستی خۆی نەبوو بەڵام سەربار ڕێکەوت بوو سوتفە بوو بەڵام سەرباری ئەوەشەم کابرا هیچ هەستێکی بەرامبەر ئەو شتانە نییە کە ڕووەدەن و شتێکی تریش کە هەر بیبەستمەوە بەوەوە وەکو وتم من سەرەتا وام زانی ئەو ڕووداوانەی لە چواردەوری مارسیۆ ڕووەدەن ڕووداوێکی ئاسایین یعنی ڕووکۆمەڵە ڕووداوێکن مەسەلەن مردنی دایکت لەگەڵ خۆشەویستەکەتا مەسەلەن هەستت بۆی نەبێ و لەگەڵ ئەوەش سێکسی لەگەڵا بکەی وتم ناچێت ئەمانە هەموو ڕووداوێک بوون بەسەر هەموو مرۆڤێکا بێن بەڵام کەشت کە گەشتە ئەوەی لە مەسەلەیەکا کە خەریکە ژیان و مردنی. پەیوەستە بێ بەو شتەوە لە قەزەی دادگاییکردنەکەیە کە بەهۆی ئەوەی عەرەبەکەی کوشت. لەم مەسەلە گەورەیە، ئەمە مەسەلەیەکی تەواو گەورەیە ئەگەر بێین سەیری کەین. تۆ مرۆڤێ لە دەستت کوژراوە، تۆ حوکم ئەدرێی بە ئەگەرێکی زۆرەوە لە سێدارە ئەدرێی. یانی ئەمە ڕووداوێکی گەورەیە. مرۆڤ ناتوانێت خۆی لێ لابدات، خۆی لێ بێ پەرپرسیارەتی بکات یاخود کۆمەڵێک هەستی خۆی کە لەو کاتەیە ئەیبێ وەکو هەچ مرۆڤێک بە سروشتیە یاخود ئەترسی یاخود پەشیمانە بیتەوە یان چۆن ئەڵێی ئەتەوێ گشتەکان بگۆڕیت بەڵام مارسۆ لەرەیا تووشی شۆکی کردم بەڕاستی یعنی هیچ هەستێکی بۆ شتانە نەبوو کە لە چواردەوریا ڕووەدا هیچ بەلایەوە گرینگ نەبوو و بەڕاستیش ئەو دۆخەی کە ئەوی تایە ئەو هەستەی کە ئەوی تیایە ئەگەر تۆزێک لەگەڵیا بڕۆیت یانی دەروونی خۆتی تەسلیم بکەی هەستەکەی کە ڕاستە کامارسیۆ هەر بەڕاست و شتێک بوو من نەمویست دواتر کە نەشمویست بۆچی بڵێم پەشیمانم ئەی دواتر ئەم ژیانە خۆی چییە مەرگ چی لەم نەگۆڕێ هەتا لە ئاخیرەکە شاڵێ ئێستاش نەمرم 15 ساڵی ترم برم بەهار بەهار کارێک بێ هێشتانیش ئەو مەرگە ناڵێ مای بەختەوەریمە یانی سەر ناڵێ ئەو مەرگەی کە ئێستا تووشمە بێت بەختەوەریمە بەڵام لەگەڵ ئەوشا دیسانەوە ئەڵێ چی ئەڵێ تۆ هاتۆ باوات یانی نهێڵیسێکە چۆن ئەڵێی زۆر وردانە زۆر وردانە باس لەو هەستانەی ئینسانەکە کە بەرامبەر ژیان بەرامبەر هەموو ئەو شتانەی مرۆڤایەتی کە سەردەمانێکە بە شتی گرینگ و با کۆمەڵێک چوزانم هەستی سایکۆلۆژی وای بەستێتەوە. بەڕاستی مارسیۆ یاخود کامۆ لەم ڕۆمانەیە دەروونێکی عەجیبی خوڵقاندووە. ڕاستەکەی جا من حەزەکەم هەنێ قسەی کە بکەم زیرەک سەبارەت بە هەنێ پرسی تر تەبعەن ئێمە ئەبێت لەسەر کامۆ ئەوە بزانین ئەوەی کە کامۆ یاخود جیا بکات یان شتێکی تازەی پێ بێ ئەوەیە کە کامۆ لێت من هیچ مانایەک نییە بۆ ژیان بەڵام با پێکەوە مانایەک بدۆزینەوە کامۆ لە یەک کاتە دژی نایڵیستە، دژی پوچگەراییە، دژی بێماناییە، لە هەمان کاتیشا خۆی ڕادەستی بێمانایی کردووە و با بلێین وجودیەت یاخود فەلسەفەی بوونگەرایی existentialism ڕەتەکاتەوە. یانی جا بۆیە زۆر جار ڕەخنە لە کامۆش ئەگیرێت کە ئەلن کامۆ پارادۆکسە. هەر ئەمڕۆ باش نییە؟ هەڵە نەبم وتارێکم خوێندەوە لە لایەن ڕۆبێرت ڕۆبێرت ڕۆبێرتەوە بوو پیاوێکی ئەدیبە ناوەکی ناوی دواترین بیر نییە باسی ئەوە ئەکات شتێکی درێژی نووسیوە لێت کامۆ پارادۆکسە بەس ئێمە لە یەک ناشتوانین پێی بلین پارادۆکس چونکە ئەوەی کامۆ ئەیەوێت پێمان بلێ ئەوەیە ئێمە هەر شتێک بک ئێمە ژیان بێمانایە و تا ئێستا کامۆ ئەیەوێت بلێ ئەوەشی هەیە هەر تەفسیرە لە یەک کاتا خدەی کێشەکەش لێرەوە دروست دەبێت دووبارە ئێمە ئەگەر بێت و بە شێوەیەکی گشتی بشمانێ مانا بۆ ژیان بدۆزینەوە ئەوە هەر دووبارە تەفسیرێکی دەستەجەمعیە هەر لەسەر بابەتی ئایین کامۆ ئەلێت پوچگەرایی لە دوای ئەوە دروست دەبێت کە تۆ باوەڕت بە خوا نامێنێت چونکە خوا مانا ئەبەخشێ. ئەزانی چۆنە گەر ئێمە جا حەزی شەکەمە نێشتی دەروونی لەس لە ڕۆمانەکەوە کە وتراوە کازی یەک باسی شتی تر بکەم یەکەم بڵێم شت. هەر ئەمڕۆ بە کورتی ئەڵێم جا دەست بکە بەوە هەر ئەمڕۆ نووسینێکم بینی لەبارەی کامۆوە کاڵێ من با کامۆ ئەڵێ من باوەڕم بە خوا نییە بەڵام ئەتایستیش نیم. وای وای ئەوە لە سایتە ئینگلیزیەکانی زۆر بەرچاوم ئەکەوێ. کازی و خۆی ئەزانی چۆنە کامۆ من نام نەمویست باسی پاش کامۆ بکەم بەڕاستی لەبەرەوەی کامۆ لە هەچ قۆناغێکی ژیانی لە هەرچ کتێبێکیە لە هەر لە ڕوانگەی ترەوە قسەی کردووە بەڕاستی بەڵام لە خودی ڕۆمانەکەیانە لە خودی ئەم ڕۆمانەیە کە بێگانەیە خود نامۆ. ئەوە دەنگم نەبوو؟ دەنگت نەبوو دەنگت ئێستا هاتەوە. ئەها کێشەیەک نییە ببورن بارحاڵ جا کامۆ حەزەکەم هەنێ شت بلێم پێگومان کامۆ نەخۆشی سیلی هەبووە نازانم ئاگەدار بی یان نا لە لە مناڵیشەوە هەیبووە جا ئەگەر سێرکەی لە ڕۆمانەکەیا وشەی ئازار زۆر بەکار دێنێ. ئەم خودی وشەی ئازارە کە ئەلێت لە لە کارەکتەرەکەی هەڵسامەوە ئازارم هەبوو وام کرد ئازارم هەبوو کاریگەری ئەو نەخۆشە سیلەیە کە هەیبووە لە لە. مناڵییە و بە بەردەوامیش بە درێژایی کات لەگەڵیا بووە. یەکێک لە شتەکانی تر وشەی ڕاهاتنە. یانی لە ڕۆمانەکەشیا وشەی ڕاهاتن زۆر بەکاردێنێ. دووبارە مەبەست لەوەیە کە کامۆ بە زۆر شت هەیە لە مناڵیەوە پێی ڕاهاتووە. بۆنە لە خێزانێکی هەژار بووە، لە مناڵیەوە باوکی خۆی نەبینیوە، بە درێژایی بەم شتانە ڕاهاتووە. تەنانەت گەر سێریش کە لە ڕۆمانەکەیە کارەکتەری سالامانۆیە هەڵە نەبم ئەو کارەکتەری کە سەگەکەی هەیە سەگەکەی لێ بزرە بێت باش نییە؟ کاتێ سەگەکەی لێ بزرە بێ لە کۆتایەکەیە ئەیەوێت بلێت تۆ مەرگی ژنەکەت بەم بە بە هێنانی ئەم سەگە پڕ کردبوویەوە چونکە ژنەکەی مردبوو لە جێی ژنەکەی لە دوای مەرگی ژنەکەی ئەم سەگەی لای خۆی بەخێو کردبوو دووبارە بە سەگەکەی ڕاهاتبوو کاتێکیش کە سەگەکەی نەما ئەها کۆمەڵێ هەوڵی دا و نازانم ڕۆیشت بۆ فڵان شوێن تا سەگکەی بێنێتەوە و کامۆ بە جۆرێ باسیەکە کە دووبارەش بە نەبوونی سەگەکەشی ڕادێ وەک چۆن بە نەبوونی ژنەکەشی ڕاهات. یانی ئەم دوو شتە پێم وایە بە کاریگەری خودی ئەو ئەزموونانەوە نووسراون کە کامۆ پێیدا تێپەڕ بووە. جا سەیری کارەکتەرەکەی ماریکی هەوڵداوە هەوڵی داوە لە ماریە کە couple ەکەیەتی لە لە ڕۆمانەکەیە ئەوە ڕێک دەروونی ئینسانێکی ئاسایی بخوڵقێنێ مەسەلەن لەسەر دەریا پێکەنێت و لە خەریکی مەلەوانیە و هەمیشە زەردەخەنە ئەکات و داوای بۆ نمونە زەواج ئەکات و کۆمەڵێ بابەت کە لای کامۆ زۆر زۆر وەکو ئەوانی کە باس کرد مەوزوع نین. چونکە بۆ نمونە زەواج چییە؟ بیکەم یان نەیکەم چی لە بابەتەکە ئەگۆڕێ؟ شتێکی کۆمەڵایەتییە بۆمان دانراوە. یانی لەوێت ئەلێ من تۆم لێشی ئەپرسێ ئەلێ تۆ منت خۆشەوێت؟ ئەلێ نازانم. تێگەی؟ چونکە ئەسڵەن پرسیارەکە ئەوەیە گەر ئێمە شارەزای کامۆ بین خودی خۆشەویستی چییە؟ یان خودی ڕق چییە؟ تەنانەت لەگەڵ ڕایمۆندی ڕەفیقیە. داوای ئەوە ئەکات کە مەسەلەن ببم بە ڕەفیق، لە ڕاستیا کامۆ بەو بەو فاکتەرەوە بەو دافعەوە لەگەڵیان ناسوڕێتەوە کە دوو هاوڕێن یان دوو دۆستن، بەڵکو تەنها ئەوە نا بۆ نموونە هیچ چۆن بلێم کاتی پێ ئەکوژێ. لەوێش هیچ هەستێکی نییە ئەم پیاوە بەرامبەر ئەوەی کە هاوڕێشەتی و کۆمەڵێک ڕووداوی گرینگیش بەسەر هاوڕێکەیا ڕووئەدا. ئەوە ئەوە زۆر خۆشە کە ئەلێت هیچ هۆکارێک نادۆزمەوە بۆ ئەوەی قسەت لەگەڵ نەکەم. یانی کە قسەت لەگەڵەکەمی ئەوە نییە ڕەفیقتم یان مەسەلەن جەوی تۆم پێ خۆشە ئەمەوێت argument لەسەر شتێک بکەین نا تەنها لێت هیچ هۆکارێک نادۆزمەوە بۆی قسەت لەگەڵ بکەم قسەت لەگەڵ نەکەم. ئەم ئەم کۆمەڵە شتانە هەیە لە لە ڕۆمانەکەی کامۆیە من زۆر focus م کرد بۆ سەر سایکۆلۆژیای ئەو کارەکتەرانی کە لەو ڕۆمانەیە خوڵقاندبووی مەسەلەن سایکۆلۆژیای ڕەفیقی تیایە کە لە ڕایمۆندا بەریەکەوین. بابەتی couple یاخود مرۆڤێکی ئاسایی کە لە ماریا هەیە، سالامانۆ کە باسی ڕاهاتن بە بارودۆخەکان ئەکات، خودی ماسیۆ کە کارەکتەرێکە هەم کامۆشی تیا ئەبینینەوە بەهۆی وشەی ڕاهاتن و نەخۆشی سیلەکە و لە کۆتایەکەشیا خۆی بە جۆرێک باسی مارسیۆکە وەکو ئەوەی کە خۆی بێ ماسیۆ کات. جا زیرەک تۆ چیت هەیە؟ وەڵا من ئەمەوێ لەسەر ئەو ڕەوشی ڕاهاتنەیە قسە کەم خۆشم تێبینی ئەوم کردبوو بەڕاستی کامە لە ڕۆمانەکەیە کە لە زۆر شوێنا وشەی ڕاهاتن بەکارهێنێ یاخود وشەی ئەوە بەکارهێنێ من هیچ هەستێکم بەرامبەر ئەو شتە نییە نازانم ئەمە چییە ئەوە ئەمە کامۆ بە نەوعێکی ناڕاستەوخۆ هەموو سیستەمە کۆمەڵایەتەکان ڕەتەکاتەوە هەموو ئەو ماهیەتانەی کە دراوە بە مرۆڤ لە ڕێگای سیستەمە کۆمەڵایەتەکانەوە کامۆ لەم لەم لە کارکتەری مارسیەوە بۆمان دەرەخا ئەم شتانە هیچ مانایەکی نییە خۆی خودی خۆی خودی پوچگەرایش کازی و لەوەوە دێت کە ماهیەت زۆر دراوە بە شت کە مرۆڤەکەش بەرکەوتەی ئەبێ لەگەڵ ئەو ڕووداوەیە سەیرەکە ئەم هەستەی نەیتر لێرەوە تووشی پوچگەرایی ئەبێ خۆی ئەوەی لای نیچەش کە هەیە مەرجی خوا کە باسیەکە قەبەبوونی بەهایە یعنی بەهاکان بە جۆرێک داڵدە دراون و بە جۆرێک فوو دراون گەورە کراون بە هەزاران فۆرم و شێوە کەچی ئینسانێت دوایەوە تووشی دۆخێکە بێ کە ئیتر ئەمانە ئەوەی کە ئەیکا یاخود ئەو ژیانەی کە تەسەوڕی بۆی هەیە یاخود تەسەوڕێکی پێشینە لەسەر ئەو شتانە هەیە کە لە ژیانمانا هەیە کاتێک ڕاستەوخۆ چینە ناو ڕووداوەکان سەیرەکەین. ئەمە ئەو شتە نییە کە باسی لێ ئەکرێ، ڕاستەوخۆ تووشی پووچگەراییە بینەوە. خۆی قبوڵکردنی ژیان لای بوونگەراکان لەبەر ئەمەیە کاڵێن ئێمە ناتوانین هیچ ماهیەتێکی پێشوەختە بۆ ژیان دابنێین، بەڵکو مرۆڤ خۆی خۆڵقێنەریان کرد. بەم جۆرە ڕەنگە ئێمە ڕزگارمان ببێت لە پووچگەرایی، بەڵام هەتاوەکو ماهیەت لە چواردەوری ئێمە هەبێت، هەتاوەکو مانا، مانای ناڕاستەقینە لە چواردەوری ئێمە هەبێت، لەسەر خێزانەکەتە، لەسەر دایکتە، لەسەر هاوڕێکەتە، لەسەر خۆشەویستەکەتە، لەسەر هەموو قەزیە ئەخلاقیەکانە کە هەیە، ئەمە کە هەبێت ئینسان ئەگەر ڕاستەوخۆ نەگەشت بەو شتە کە بە شێوەیەکی perfect، یعنی مەسەلەن هەر بەهایە کە دانراوە چۆنەڵی زۆر زۆر بە perfect ی ئەهێندرێتە بەرچاو کە ئەمە ئەو شتەیە، بەڵام کە چویت وانەبوو کە وانەبووی تر ئینسان تووشی پوچیە بێت، تووشی بێ هیواییە بێت، سیرەکە ئەمە وانە و ئەو مانایە بۆ من نادا. ئێ لە دەرەوەی ئەوەش تۆ ناتوانی مانای تر بدۆزیتەوە، چونکو تۆ پێشوەختە مانایەکی ترت هەبووە بۆ ئەو شتانە، یاخود خۆشت نەبووبێ وا پێت دراوە یا وا پێت نیشان دراوە کە ئەبێ وابیت. خودی ئەو مطلقیە کێشە دروستەکە. مەسەلەن ئەوەی کە لە پرسەی دایکە ناگری، نەگریان سەیری کارەکتەرەکانی چواردەوری کە بە بێ ئەخلاق ناوزەند دەکەن. لاتا لە مەحکەمەکەش ئەڵێ تۆ چۆن بۆ مەرج دایکت ناگری یاخود لە قەزیەی کوشتنەکە. خۆی جا لێرە قەوسێکم بەرێت هەر لەم بوعدەوەیە کە ڕۆمانەکی ناو ناوە بێگانە تەنانەت لە دادگایەکەیە بە درێژایی ئەو دادگاییە بابەتەکە زۆر کەمتر لەسەر ئەوەیە کە کەسێکی کوشتووە بە درێژایی ئەو دادگایە قسەکە لەسەرەوەیە بۆچی بۆ مەرگی دایکی دەستی نەکردووە بە گریان یاخود جگەری کێشاوە قاوەیەکی خواردۆتەوە بە درێژایی بابەتەکە قسەکە لەسەر ئەوەیە درێژایی ئەو دادگاییە یعنی ئەلێرەوە ئەم کامۆ ئەیەوێتەوە بەیان بکات کە بێگانەین باش نییە کاتێک لە بازنە بازنەی مانای دەستە جەمعی خەڵک دەرەچین ئێمە بێگانین بۆ ئەوانی تر. چونکە من ئەلێرە تەنها لەبەرەوەی لەبەر لەسەر پرسەکەی دایکم دەستم نەکردووە بە گریان، کاریگەری کردۆتە سەرەوەی کە من پیاوێکم بە ڕێککەوت کوشتووە، کاریگەری کردۆتە سەر ئەو بڕیارەی حاکمەکە، دادوەرەکە کە وا بکات سزای لەسێدارەدانم بۆ دەرکات. یانی تاکە argument ی دادگاکە بە هەم بە درێژایی قسەکردنەکە و دادگایەکە ئەوە بووە کە بۆچی تۆ لە لەسەر پرسەی دایکت نەگریاوی مادام لەسەر پرسەی دایکت دەست نەکردووە بە گریان کەواتە تۆ ئەو پیاوەت کوشتووە و سایکۆپاتی نەخۆشێکی دەروونیت. بالضبط جا گەر سەیری حاکمەکە کەیت ئەو شێوازە مامەڵەی کە لەگەڵ مارسیۆ ئەیکات چەندە مارسیۆ نایەوێت دەروونی ئەوان نیشان بدا ئەیەوێت زیاتر دەروونی خۆی نیشان بدا واتە focus ەکە لەسەر هەستی ئەوە بەرامبەر ئەوانی تر ئەگینا ئەوی تر لای مەوزوع نییە وەکو ڕووداو باسیان ئەکا بەڵام من ئەمەوێت لێرە باسی ئەوەش بکەم حاکمەکە گەر سەیری بکەیت زۆر سایکۆلۆجیانە ڕەفتارەکە یاخود لە ڕێی ڕق و خۆشەویستیەوە ڕەفتارەکە کە لە کاتێکە حاکم نابێ وابێت یعنی لەسەر ئەوە بڕیارەدا کە دایکی هیچ کەمتەرخەم بۆ بەرامبەر کەمتەرخەمیش نەبووە لەبەرەوەی وتی من پارەم نەبووە بۆم بەخێو نەکرا و ماوەیەکی باشیشە من لەگەڵ دایکم ناتوانم قسەکەم لەبەرەوەی دایکم پیر بووە توانای قسەکردنی لەگەڵ منانە یعنی ئەوە نییە کام بۆ کەسێکی کەم تەرخەم بێ لەبەرەوە بردێتی ئەوێ بەڵام هێشتا سەرباری ئەوە ناکە بە شانازی بۆ خۆی حەکمەکە لەسەر ئەم هەڵوێستە ئەیەوێت تووڕە ئەبێ ینی ڕق بەرامبەر ماسیۆ دەرەبڕێ خۆی خودی من کەس وێمە قسەی کۆتایی منە خودی مارسیۆ ئەمە توانین بڵین ترسناکە لەبەرەوەی هەموو سیستەمەکان ڕەتەکاتەوە لەبەرەوەی هەموو بەها ئەخلاقیەکان تێکەشکێنێ لە کاتێکان نیەتی ئەوەشی نییە بێ ئامانجە شتەکان مەترسیە بۆ ئەوانی تر یعنی سەیرکە حاکمەکە بە مەترسی ئەیبینێ لێیە ترسێ لەو جۆرە مرۆڤە یعنی ئەمە بۆ جەمح بۆ کۆمەڵگا مەترسیە کە کەسێک گوێ بۆ نەدا کەسێکی بە ڕێکەوت کوشتووە جا کەسێک گوێ بۆ نەدا دایکی مردووە قاوە بخواتەوە تا قاوە خواردنەوەکەشی کامۆ لە خۆشەویستی و ڕقەوە نییە بڵێ وەڵا لە داخایی خۆمەوە نا هەستەکەیەتی وایە لاکەوە. ئەتوانین بڵێین کارەکتەرەکە چونکو ناتوانین قەز وەکو وتم ناتوانین حوکمێکی ئەخلاقی بدەین بەسەریا بەڵام دواجار هەم کارەکتەرێکی ترسناکە و هەمیش کارەکتەرێکی ڕاستەقینەیە. ڕاستەقینە بەو مانا نا کە ڕاستگۆییەوەی کاڵێن ئەخلاقە و شتێکی چاکە بەو مانا نا ئەو ڕێک دەرخەری ئەوەیە کە هەیەتی ڕێک من ئەوەم کە هەم بە هەموو هەستەکانمەوە بۆچی وام بۆ وانیم نازانم. مرۆڤێکی نیهیلیست و ئەمانە پێناسەیەکن کە ناتوانم پێناسەی بە جدیە و ئەو حاڵەت و ئەو سایکۆلۆژیای ئەو کارەکتەرە بکەن. کازی من Absurdism E. ئەوە دوا قسەم بوو لەسەر ئەو کارەکتەرە. ئەها جا کامۆ خۆی ئێمە پێی ئەلین nihilism بەس خۆی لە ڕاستیە سەر بە قوتابخانەی absurd ە absurdism جا یەک شتێکیش هەیە کامۆ تەبعەن ئەوەی کە لە کامۆیە ئەیبینین جگە لەو لەو وەسفەی کە بۆ نازانم بێمانایی ژیانی ئەکە کۆمەڵێ بابەتی کەش هەیە یەکێک لەوانە کامۆ فەلسەفەی بوونگەرایی و بەتایبەتی بوونگەرایی سارتەری ڕەتەکردەوە. باش نییە؟ زۆربەی ڕەخنەکانی کە هەیەتی لەسەر بوونگەرایی سارتەرییە. باش نییە؟ بەڵام وەکو وەکو بوونگەرایی تەبعەن بوونگەرایی سارتەری بەو مانایەی کە لە ڕێی نازانم ئەو ئەو مانایەی کە سارتەر دایناوە بۆ ژیان. و کەمتر ڕەخنەی لە وجودیەتی ئایینی یاخود بوونگەرایی ئایینی گردووە و پێشی وایە ئەو بابەتانەی کە مارکس یاخود سارتەر باسی ئەکەن لەگەڵ ئەو باوەڕەیا نایەتەوە، لەگەڵ باوەڕی ئازادی ئینسانا نایەتەوە. یانی باوەڕی خۆی سەبارەت بە ئازادی ئینسان. ڕاستی منی شتێکم نەماوە لەسەر کتێبەکە لەسەر خودی کامۆ چونکە خودی ڕۆمانی بێگانە ئێمە تەنها توانین لە ناو لۆژیکی ڕۆمانی بێگانەیە قسەکەین گەر بهاتایە و بۆ نمونە لەسەر ئەفسانەی سیزێف یاخود مرۆڤی یاخەکە قسەمان بکردایەوە زۆر زۆری هەڵەگرت بەڵام گەر هەر بە تەنها لە ناو لۆژیکی کتێبەکە قسە بکەین پێم وابێت ئەوەنە هەیە بۆ وتن. گەر شتێکی کەش هەبێت ئیزافەیەک بیکەم ئەوەیە کە بە جدی یانی ئەو ڕۆمانە ئەبێ بخوێنرێتەوە بەلایەنی کەمەوە بۆ ئەوەی تۆش بۆ ساتێک هاوشوناس بیتەوە لەگەڵ ماسیۆیە سەبارەت بە بەوەی کە جیهان چییە بەوەی کە دەروونی ئینسانی پووچگەرا یاخود تەبان absurd و پووچگەراش جیاوازن یان absurd و nihilism ئەوەی دەروونی ئینسانی absurd چییە و چۆن مامەڵە ئەکات. و ڕەتکردنەوەی کامۆ سەبارەت بەو هەموو چەمکە یاخود ئەو هەموو مانایەی کە مرۆڤ بەخشیویەتی ئەویش دووبارە زۆر زۆر گرنگە ئەوە بۆ خۆی هەر پرسیارێکی فەلسەفییە کە ئێمە ئەم هەموو چەمکانە وەکو خۆت وتت بەهامان پێداوە ماهیەتمان پێداوە بەڵام کە لێشی قوڵە بینەوە هیچ نییە کاتێکش کە لێی ڕائەکەین تووشی پووچی ئەبین. بەهەرحاڵ منیش شتێکم نەماوە زیرەک گەر تۆ کۆتا قسەت هەیە بفەرموو گەر نیتە کۆتایی پێ دێنین. نەوەڵا منیش تەواو بووم بەس یەک قسەی تر تازە بیرم کەوتەوە هەر لەسەر ئەو دۆخە بی هەستی ئەم کابرایە لەسەر ئەمانەوە قسەی کە کردم وتم ئەڵێ من باوەڕم بەخوا نیە بەڵام کابرایشی ئەتایستیش نیم لە هەمان شوێنە لە ڕۆمانەکە ئەڵێ تۆ لەسەری مەرگایت کە بڕیاری مەرگی بۆ دەرەچێ لە سێدارەدانی ئەڵێ هەوڵ دە قسە لەگەڵ خوا بکەیت یا باوەڕ بەخوا بێنی ئەڵێ خوا بەلای منەوە گرینگ نییە لەم لەم کاتەمە یعنی لەو هەستەی کە ئێستا هەم ئەڵێ من تاقتم نییە کات لەگەڵ خوا بکوشم یاخود بە قسەکردن لەگەڵ خوا بەسەری بەرم یعنی چۆن ئەڵێ نازانی نازانێ من لەناو چ لۆژیکە ئەم کابرا دیار نییە ناتوانیت بە جدی لێکدانەوەی بۆ بکەیت. ڕاستە ئەو دیمەنە زۆر زۆر جوانە کە قەشەکە دێ بۆ لای لە سەبارەت بەوەی کە سبەی لە سێدارەدانێتی ئەوە زۆر باوە لە فلیمیشا ئەیبینین بەوەی کە تۆبە بکات و داوای لێخۆشبوون بکات ئەلێ من کاتێکی کەمم هەیە وەکو ئێستای کە لە بوونم وجودم هەیە کاتێکی کەمم هەیە لەوەی لەگەڵ خۆما بەسەری بەرم بۆیە کاتم بۆ خوا نییە خۆی ئەلێرەوە ئێمە بەر ئەوە ئەکەوین کە کامۆ نازانم ئەو کارەکتەری کە لەوێ خوڵقاندویەتی هەنی بە جۆرێک ئەیەوێت خودی مەرگیش دووبارە نازانم بەیانی مامەڵەیەکی سەیر لەگەڵ بابەتی مەرگیش ئەکات. بالفعل مامەڵەکەی زانی چۆنە نە بەختەوەرانەیە نە نابەختەوەرانەیە نە ڕازیە نە پێشی ناڕازیە یانی کارەکتەرەکە سەیرە بەڕاستی قسە زۆر زۆر هەڵەگرێ. خۆی ئەوەشە یانی قسەش زۆرە ڵەگرێ هیچیش هەڵناگرێ کە دێتە سەر دیمەنەکان نازانی چی بلێی بۆیە سارتەر ئەلێت ئێمە ناتوانین هیچ قسەیەک لەسەر کارەکتەرەکە بکەین یان هیچ حوکمێکی ئەخلاقی بین چونکە بە جدی زیاتر کارەکتەرەکە کایرەکتەرێکی سایکۆلۆژییە پەیامی پێیە و پەیامشی پێ نییە قسە هەڵەگرێ و قسە هەڵیش ناگرێ هەر وەکو ناونیشانەکەی نیچەی لێ هاتووە کە ئەلێ نیچە کە ئەلێ کتێبێک بۆ هەموو کەس و بۆ هیچ کەس یانی تۆزێ سەیرە. ئیتر وەڵا ڕۆمانەکە بە جدی شتێکی جوانە من پێشنیار دەکەم و هەچ کەسێک نەکرام بەرهەم هەموو بەرهەمەکانی کامۆ بخوێنێتەوە چونکو بەجدی چێژ لە ڕۆمان بە شێوەی فکری شتێکی جوانترە یعنی وەک لەوەی کتێب کتێبێکی فکری کە خوێنیتەوە ڕەنگە تۆزێک وشک دەرکەوێ فکرێکی ڕوت و absurd یعنی abstract بێ ئەوەی کتێبێکی فکری بەڵام ڕۆمان وەکو وایە فکرێک بێنیت بیکەی گۆشت و خوێنی بۆ دروست کەی یانی وەک چۆن ئادەم خودا ڕۆحت دەکا بە بەریدا بەو شێوازە ڕۆمان ڕۆمانی فکری فکرێکە و کراوە بە بەرگی ڕۆحێک بە خوێن و گۆشتێک کە هەڵسوکەوت دەکات. من پێشنیار دەکەم ئەم کەسەی بخوێنێت. یەک شتێکیش زیرەکاتەوە یادم ئەم کامۆ یەکێکە لەو کەسانەی کە بەوە ناوزەند دەکرێت لە سەردەمێکا کە ئەدەب زۆر لاواز بووە یاخود بابەتی ئەدەبی بایەخێکی کەمی هەبووە، کامۆ هاتووە فەلسەفەی لە ڕێگەی ئەدەبەوە یاخود ئایدیا فەلسەفێکانی لە ڕێگەی ئەدەبەوە بەیان کردووە. بۆیەش یەکێک لە هۆکارەکانی بەناوبانگبوونی ئەو ڕۆمانە لەو سەردەمە یەکێکیان ئەوە بوو. قسەش هەیە ئەلێن بەهۆی ئەو چۆزانم یاسا و ڕێسا قورسانەوە بوو کە لەسەر بابەتی ئەدەبی دانرابوون لەو کاتەی کە ئەڵمانیا فەڕەنسای داگیر کردبوو یاخود بە واتایەکی باشتر بلێین نازیەت فەڕەنسای داگیر کردبوو نەکو خودی ئەڵمانیا چونکە هەر لەناو ئەڵمانیاش زۆر کەس هەبوون موعاڕزی نازیەت بوون. ئەوەش ئەوەش ئەو قسەیەشی زۆر لەسەر ئەکرێت من توێژەرێکی فەلسەفە بوو بینیم ئەیوت کامۆ ئەیوت جارێ خۆی دەربڕین یاخود دروستکردنی کارەکتەرێکی فەلسەفی دیمەنی فەلسەفی قسەی فەلسەفی لەناو ئەدەبا قورسە. یانی تۆ کە بێیتە سەر لایەنی فەلسەفێکەی ئەوەی کە argument ی کەسی absurd یاخود nihilist چییە، argument ێکی کەسێکی existentialism چییە واتە بوونگەرا و پووچگەرا و کەسی absurd چییە، زۆر زۆر هەڵەگرێ، زۆر زۆر قسە هەڵەگرێ، وشکە، قورسیشە، ئاڵۆزییەکشی پێوە دیارە، بەڵام بەو مانایەی نا کە تۆ لێی تێنەگەی. بەڵام کە تۆ دێیت هەموو ئەم قورساییە و ئەم ئاڵۆزاییە ئەکەیت بە ناو ڕۆمانێکی چوزانم 170 پەڕەیی زۆر کورتیش و زۆر قەبارە بچووک، ئەمە بۆ خۆی دووبارە توانایەکی باشی ئەوێ. یانی تۆ ئەبێت هەموو ئەمانەت قوت دابێت، هەموو ئەمانەت هەزم کردبێت ئینجا بتوانی لە ڕێگەی ئەدەبەوە دەربڕینی لێ بکەی. ئەشێت من ئەم ڕۆمانە بۆ ئەوە پێشنیاز نەکەم کەسێک سوودی لێ بینێ یان بە تەنها چێژی لێ بینێ، بەڵکو بۆ سەرەتایەک تێگەیشتن لەوەی کە فەلسەفەی فەلسەفەی absurd چییە، بەوەی کە nihilism چییە پێشنیازی کەم. یانی تۆ کامۆ بخوێنەرەوە پاشان کیرکەگۆرد بخوێنەرەوە بۆ نموونە. 100% 100% ڕۆمان ئەم بەتایبەت ئەم ڕۆمانە و ڕۆمانەکانی تریشی کامۆ گوتم ڕۆحکردنی فکرێکە بە بەرگی ڕۆمانە بە بەرگی کاراکتەرەکانە و بێگومانە بێ کامۆ خۆی لە نام ئەم هەستانەیە تەواو ژیابێت و قوڵ بووبێتەوە زۆر لەوە زیاتر تاوەکو بتوانێت کارەکتەرێکی لەو شێوەیە بخوڵقێنێ. کە زوو پێم وابێ کاتەکەشی. ڕاست زۆرمان قسە کرد بەهەرحاڵ دۆستان بۆ هەموو ئەو کەسانی کە تا ئێستا بینەرمان بوون زۆر زۆر سپاس بۆ گوێگردنتان بە هیوایەوی کە سوودێکمان هەبوو بێت هەر هەڵەیەکیشمان کردبێت چی زمانەوانی بێت چی لە ڕووی زانیاریەوە بوو بێت بمان بوور یەکەم پۆدکاستە. یەکەم پۆدکاستیشە ئەشێت هەڵەیەک ڕووی دابێ یاخود کەم و کورتیەکە بێ هیوادارم بمان بەخشن یاخود گەر ئەوانیش ئەیانێت دووبارە ئەتوان ڕای خۆیان لە comment دەربڕن یاخود ئیزافەیەک تێبینیەک بۆ سەر قسەکانی ئێمە یان بۆ سەر خودی ڕۆمانەکە بکەن لە comment ە بەهەرحاڵ زۆر زۆر سوپاس بۆ گوێگرتنتان بە هیوای ئەوەی کە سوودمان هەبوو بێت و کاتی ئەمە دوا هەمووتان شاد. ڕۆمانیش نابێ کە قسەی لەسەر بکەین کاک زۆر یانی هەوڵەدەین بە بەردەوامی. یاخود لە ماوەی مانگێکا دوو مانگێکا چەند ڕۆمانێک چەند کتێبێک قسەی لەسەر بکەین و هەروەها سەبارەت بەوەشی کە وتت ڕەخنە و شتیان ئەگەر هەبووبێ خۆشحاڵیش ئەبین لە مەسەلەی ئەمە پڕ زانیاری ترمان کەن بەڵام ئەوەی کە وتمان تێڕوانینی خۆمانە و هەر لەسەر خۆشمانی حسێب کەن. بێگومان. زۆر چاک کاتی هەمووتان شاد و بە هیوای سوود.